ئۆپەراسیۆنی تایبەتی سەربازی رووسیا لە ئۆکراینە و هێرشی پێچەوانەی هێزەکانی ئۆکرایناش بۆ سەر رووسیا بەردەوامە. وا بڕیارە لە چەند ڕۆژی داهاتوودا شاندێکی ئۆکراینا بە پرۆژەیەکی ستراتیژی جەنگی بگەنە واشنگتن. مۆسکۆ وڵاتانی خۆرئاوا تۆمەتبار دەکات بەدابینکردنی هاوکاری سەربازی بۆ کێڤ و خۆشکردنی ئاگری شەڕەکە، هەر بۆیە کاربەدەستانی رووسیا گەفی لە ناوبردنی نارەکانیان دەکەن. ئەم پەلامارە کاتیە بێگومان ئێمە وە دەریان دەنین. پاشان لەم ئاراستیشەوە هێرش و پێشڕەوی دەکەین وەکو بەرەکانی تر. ئەمە هەنگاویکە دەستگاسی خۆرەکانی خۆراوایە بە چەکداری ئۆکراینی و پۆلۆنیان جامدراوە. ئێمە زۆر باش ئاگاداری ڕەوشەکەین و لە ژێر چاودێریدایە. ڕێژەی کوشتار و زیانەکانیان بە هەزارانە. زۆری کەرستە سەربازیەکانیان تێکدەشێنین ڕۆژانە. ئەوان پێشبینانە دەکرد ئێمە بەسەر ئەو هەموو هێزە چەکدارە بەکری گیراوەدا سەرکەوین، بەڵام ئێمە لەم جەنگەدا تەنهانین. ئابوری وڵاتەکەمان لەسەر ڕێڕەوی خۆیەتی و هاوبەشمان هەیە بۆ هەماهەنگی. خەونی ئەمان لاوازکردنی رووسیایە، بەمانەی درێژەدان بە دنیای تاکجەمسەری ئەمریکا. بەڵام رووسیا دنیای تاکجەمسەری هەڵوەشات. بۆی ئەمریکا بێباکانە تەماشا ناکات، بەڵام سەرکەوتن هەر بۆ ئێمەیە. نیئەدین ڕاز برالی دەژنی دوا ڕازە. هێرشەکەی ئۆکراینیا بۆ سەر کورسک و بەردەوامی هاوکاریەکانی وڵاتانی ڕۆژئاوا بۆ کێڤ جەنگەکەی بردۆتە قۆناغێکی مەترسیدارەوە. کاربەدەست و پسپۆڕان لە مۆسکۆ دەڵێن بارودۆخەکە هیچ کاتێک هێندە ئێستا ترسناک نەبووە. دکتۆر ئیقباڵ دیوڕا مامۆستای پەیوەندە نێودەوڵەتیەکان پێی وایە نارانی کرێمل یاری بە ئاگر دەکەن. پاش پەلامەردانی کورسک قەیرانی ئۆکراینیا ڕەهەندێکی ترسناکتری وەرگرت، چونکە دوای ئەم هێرشە رووسیا چەچی قورسی بەکارهێنا لە نمونەی کینژاڵ. ئەمە هەنگاوێکی ڕشدە بۆ سوپای رووسیا. دیارە ئۆکراینیاش کاردانەوەی هەیە لەم نزیکانە شاندێکی ئۆکراینیا سەردانی ئەمریکا دەکات. ئەمان دێن ئەوەیە کە مۆڵەتی بەکارهێنانی چەچی قورس و دوورمەوداوەر بگرن. تا ئێستا سەکەکانیان دووری 100 کیلۆمەتر دەبڕێت. خۆ ئەگەر ڕەزامەندی چەچی قورس و دوورمەوداوەر بگرن، شەڕەکە فۆرمێکی بەرفراوانتر و قورستر وەردەگرێت. جەنگی نێوان رووسیا و ئۆکراینا دوو ساڵ و پێنج مانگی تێپەڕاندووە. بە گوتەی کاربەدەستانی باڵای رووسیا، هێرشەکەی کێڤ بۆ سەرپارێزگەی کورسک هەموو ئەو هەوڵ و هەنگاوانەی کە بۆ ئاگربەست و ئاشتی هەبوون کۆتایی پێهێنا. دژواری ڕەوش و ترسناکی جەنگەکە گەیشتۆتە ئاستێک. تەنانەت بەرپرس و پسپۆڕان لە مۆسکۆ هۆشداری لە هەڵگیرسانی جەنگی سێمی جیهانی دەدەن. خۆشەوی محەممەد، کوردستان 24 مۆسکۆ.